بەو خوای برا مادیا چ بکرێت، یعنی حسابەکی لۆ ملەتی بکەن، حسابەکی لۆ ئەو فەقیر و فقارە بکەن. هەموو اختیارین، هەموو نییە تەمەنی لە 70 ساڵی کەمتر بێ. یعنی ئەو وەزع بەو عالەمی دەکەن لێرە، ئەویان ڕاگرتینە، یعنی هیچ خۆش نییە شتە. دەتوانن بیکەنە حسابەکی لۆ بکەن، لە نووسینگەکان بماندنێ، بیکەنە کارتی ئەلیکترۆنی، بەڵام نایکە، نایانەوێ خزمەتی ملت بکەن، ئیلا ملەتی دەچەوسێنەوە، قەشمەری بە عالەمی دەکەن. بە کوردیە من لە سبەینێ هاتیمە سعات 8 معاشی وەربگرم. حتا ئەوە قیچۆکە لەوە پێشتر چیمە معاشم وەرگرتێ، گوتیان لجنە هەیە، لێژنە هەیە، نازم چ هەیە. بە چەند کاژمێر موچەکەت وەرگرت؟ لە پێش لەگە 7 هاتیمە، کاژمێر 7 هاتیمە، تا ئێستا دەکات چەند؟ لە حیساب کە چەند ساعت دەکات. ئەوزە چوویمە نە لژنەی لێیە نە کەس لێ، نەک شتێک فەرقی کرد. هەوەکی جارانە لێرە پڕیان کردەوە، لێرە معاشم وەرگرتێ.